ژەهر خواردکردنی کچان تۆڵەی دەسەڵاتدارانی ئیسلامیە. 3 مانگەکە عەمەلیاتێکی بەرینی تەرۆریستی ژەهر خواردکردنی کچانی قوتابی لە نێوئۆستانی وڵات درێژەی هەیە. ژمارەی ژەهر خواردکراوان بە ئاماری خودی ڕژیم لانی کەم 800 کچە. تەنیا لە ڕۆژێکدا هێرشێکی زەنجیرەیی ڕێکخراو بۆ سەر مناڵانی کچی قوتابی لە 26 قوتابخانە و لە 5 ئۆستان بەڕێوەچووە. لە جەریانی ئاخێزی شۆڕژگەرانەی ژینەدا لاوان بە تایبەت کچان دۆرێکی بەرچاویان هەیە. کچان بە پێرێشانکردنی پرچەکانیان دژایەتی و ناڕزایەتی خۆیان دژ بە سوڵتەی داعشی شیعە نیشان ئەدەن و داعشی شیعە تۆڵای خۆی لە کچانی قوتابی دەکاتەوە کە لە جەریانی ئەم ئاخێزەدا سەرپۆشی ئیسلامیان توور هەڵدا. ئەمامەی ئاخوندەکانیان فرێدا و خوازیاری ڕووخانی کۆماری ئیسلامی بوون. دەستگای پۆلیسی و ئەمنیەتی ئێران کە دەیانوت بە پەهباد بە دووربینە ئیسلاحاتیەکان ناڕازیان شناسایی و دەست بەسەر بکەن لە 3 مانگدا نەیانتوانی بکەرێکی ئەم سریاڵە تەرۆریستیە لە دژی کچانی قوتابی بگرن. عملیاتی زەنجیرەی تەرۆریستی لە دژی کچانی قوتابی کاری خودی ڕژیمی ئیسلامی و یان باڵە ئەمنیەتی و نیزامیەکانیەتی. ئەوان نایانەوێ عاملین و سەبەبکارانی ئەم ئەمەڵیاتە تەرۆریستیە شناسایی و دەست بەسەر بکرێن. لە ئەسید پاشیەکانی ئیسفەهانیشدا لە دژی ژنان کەس نەگیرا. لەگەڵ ئەوەی هەموو خەڵکی شار دەیانزانی کە ئیمام جومعەی کۆنەپەرست و نوێنەری عەلی خامنەئی ئەرازل و ئۆباشی سەر بە ناوەندە مەسەبی و ئەمنیەتیەکان بکەری سەرەکی تیرۆر و ئەسید پاشی بوون. لە حاڵێکدا کە گرێکوێرەی ژەهراویکردنی زەنجیرەیە مەرموزەکان لە قوتابخانەی کچانە لە شارە جۆراوجۆرەکان ڕۆژ لەگەڵ ڕۆژ تونتر دەبێت، بە هەمان ڕادەش ئاماری ئەو قوتابخانە و قوتابیانەش کە ژەهراوی دەبن ڕوو لە زیادبوونە. ئەم ڕووداوە لە حاڵێکدا ڕوو ئەدات کە هێشتا هیچ کاربەدەستێک وەڵامی ڕسمی و ڕوونی بۆ ئەو جۆرە ژەهراوی بوونە و تکراربوونەوەی و هەروەها بکەرانی و بەڕێوەبەرانی ئەم هێرشە دەمارگرژانە و تەرۆریستیە بۆ سەر قوتابخانەکان نەداوەتەوە. لەگەڵ زۆربوونی هەستاریەکان سەبارەت بە ژەهراوی بوونی قوتابیان، هەندێک لە نوێنەرانی مەجلیس و تەنانەت یەکێک لە بەرپرسانی وەزارەتی بەهداشت ڕایگەیاند کە ئەم ژەهراوی بوونە بە شێوەی ئەنقەست و بە کەڵگوەرگرتن لە ئاوێتەیەکی شیمیایی لەبەردەست ڕووی داوە. نوێنەری سەروەستان لە مەجلیس باسی لە دەرگیربوونی 10 تا 15 شار لە ئۆستانە جۆراوجۆرەکان لە ماجرای ژەهراوی بوونی قوتابیان کرد. نیگەرانیەکان سەبارەت بە ژەهراوی بوون بە ڕادەی کەکە زۆربەی کەسوکاری قوتابیەکان دەڵێن ئامادەنین منداڵەکانیان بنێرنە قوتابخانە. لە حاڵێکدا کە ژەهراوی بوونی قوتابیان هەروە ڕووی لە زیادبوونە و ڕۆژانە ئاستێکی تازە بەخۆیەوە دەگرێت، سەرنجام دوای تێپەڕبوونی نزیک بە 4 مانگ ڕەتکردنەوە و دوورخستنەوە و ئادرسی هەڵەدان، وەزارەتی بەهداشت ژەهراوی بوونی قوتابیانی کچی لە شارە جۆراوجۆرەکان و دادستانی گشتی عەمدی و ڕێکخراوبوونی ئەم هێرشانەی تەئید کرد. ئەم جەنایەتە بێگومان لەلایەن باندەکانی ڕێکخراوی ئەمنیەتی بەرنامە بۆ دانراوە و بەڕێوە براوە. هەوڵی مدیران و حراسەتی قوتابخانەکان، هێزی ئینتزامی، قووەی قەزاییە و سازمان و ناوەندە ئەمنیەتیەکان بۆ شاردنەوەی ئەم جەنایەتە و هەڕەشەی بەردەوام لە بنەماڵەکان بۆ ئەوەی ئەم بابەتە نەگەیەنە ڕاگەیەنەرەکان نیشانەی ئەم ڕاستیەیە. لە جەریانی ئاخێزی شۆڕژگەرانەی ئەم دوایەدا لە دژی کۆنەپەرستی ئیسلامی ناڕازیان و بەتایبەت ژنان و کچان بە شێوەیەکی بێوێنە و بە دروستی لە دروشمەکانی خۆیاندا خامنەئی ویلایەتی فەقیان بەهۆی بەرپرسبوونی ڕاستەوخۆی لە جەنایەتە حکوومەتیەکاندا و بارودۆخێکی فەلاکەتبار کە ئێستا بەسەر وڵاتدا سەپادووە کردووەتە ئامانج. خامنەئی لە ڕووی داماوی و ترسی لە پەرەستەندنی دروشمی ژن ژیان ئازادی لە کەمتر لە 1 هەفتەدا 3 جار پەنای بردووەتە بەر مەداحان و داوای لێکردوون
تعمیر و گریسکاری ماشینی سەرکوتی کۆماری ئیسلامی بکەن و ناڕاستەوخۆ داوای لە مەداحان کرد بە هەڵخرانی هەستەکان بەشەکانی ئەم ماشینە واتە لایەنگرانی نظام تا ئەو جێگایەی دەتوانن بەهێز بکەن. ئەو وێڕای ئاماژە بە دەوری مەداحەکان لە سەرکوتی ناڕزایەتیەکانی ساڵی 1388 داوای لێکردن پێگەی خۆیان بناسن و بە دەورگێڕان بە وتەی ئەو لە خەبات لە دژی تاغوت و زاڵم و ئستبکار و گەندەڵی لە خزمەتی شۆڕشدا بن و خۆڕاگری لە بەرامبەر دوژمن یان هێرش بردن لە بەرامبەریاندا فەرهەنگسازی بکەن. لەگەڵ زاڵبوونی گوفتمانی نظامی مەداحی بەسەر نظامی سیاسی وڵاتدا بە فتوای خامنەئی زەمینەیەکی زیاتر بۆ کرتاری گروپە دواکەوتووەکان لە کۆمەڵدا فراهەم بووە و ئەم هێزە هەوسار پشراوە خۆی بە مەیدانداری سەرەکی دەزانێ و بە ئەمنیەتی تەباوەوە مانۆڕ ئەدات و بە شێوەی ئاتەش بە ئەختیار کایە بە ئەمنیەت و سەلامەتی جەستە و دەرونی کۆمەڵگا دەکات و لە هەوڵی تۆڵەکردنەوە لە کشانی لاوە و داسەپاندنی بیر و باوەڕە دواکۆچوەکانی خۆیدایە بەسەر کۆمەڵدا. کردداری تروریستی کۆنەپەرستان و هێرشی شیمیایی بۆ سەر قوتابیان هەوڵێکە بۆ گەڕانەوە بۆ سەردەمی جاهڵیەت و هەروەها جنایەتێکە نیشانەی دڕەقی ئامران، ئامڵان و زێنیەتی نەخۆشی ئەوان دەردەخات و ئەمەش نیشانەی ئاخرین پەلەقاژەکانی جنایەتکارانی ژێرفەرمانی خامنەئی لە بەرامبەر ویست و داخوازی و ئێرادەی خەڵکی ئازادی خوازدایە و بێگومان دروشمی ژنجیان ئازادی وەها کاریگەریەکی لەسەر کۆمەڵگای ڕوو لە گەشەی ئێرانداناوەکە ئەم کەردارە کۆنەپەرستانە و خۆڕاگری لە ڕووی داماویەوە ناتوانێ ئێرادەی خەڵکێک کە عەزمیان جەزم کردووە بۆ گۆڕین و تێپەڕبوون لە حاکمیەتی ڕژیمی ئیسلامی بەچۆک دابێنێ. ئێمە هێرشی تەرۆریستی زەنجیرەیی بە کرێگیراوانی کۆماری ئیسلامی و باندە مافیایەکانی ئیسلامی بۆ سەرکشانی قوتابی بە توندی مەحکوم دەکەین. خوازیاری شناسایی هەرچی زووتری ئەم لاتولوتانە و ناساندنی ڕێبەران و فەرماندەرانی ئەم جنایەتەی باندە ڕەشە تەرۆریستیەکانین. ئێمە دڵنیان کە حکوومەتی ئیسلامی بە هیممەتی یەکیەتی و یەکگرتووی خەباتگێرانەی خەڵکی ئازادی خواز و بەرابەری تەڵاب دەڕوخێت و فەرماندەران و بەڕێوبەرانی ئەم ئەمەلیاتە تەرۆریستی ئیسلامیە دادگایی و سزا ئەدرێن.